کە دوژمنت کەوت تۆ پێی پیامەنێ زەبوون کوش مەبە لای خوا لامەنێ سەرمایەت بۆ خۆت زەکات بۆ خودا مێرکەبی بڕی ساکتر بەرەدا زۆر بەسەر دۆستە مەیە خەتەرە تانی دۆسلەتی دوژمن بەدترە ڕاستە دوو میوان لێکیان خۆش نایێ بەڵام خانە خۆیێ لە هەردوو لایێ تۆ چاک بکە و بیدە بە ئاوە خەڵکیش نەیزانێ لای خوا نووسراوە کردەوە وەیمان هاتوونە نوشوست گەورە ئاوی ڕەشت بچووک پێی لێ خست کە باوەڕت بێ هیوایش دەبێ کە بێ باوەڕ بی چیت دەستەکەوێ هەم پیاوی دونیا هەم پیاوی ڕێخوا وەک یارۆی ناوجۆ لە دوو لا دەخوا